دیارە وزگی بەهێنانی کارەبای دووکان یەکێکە لە ئەو شوێنە استراتیجیانەی کە لە کوردستاندا بەرهەمی کارەبا دێنێت بەبێ ئەوەی هیچ تێچووکی هەبێت. ئێمە لەم بەشەدا وەک بەشی ئیشپێکردن دیارە ئەم بەشەی ئێمە لە 24 سەعاتە داوامی تێدایە، یعنی داوام مناوبە ئەم وەزبەی ئێمە کەسە داوامەکەین 24 سەعات لێرە بین. دوای هاوڕێکانمان دێ لە ئێمە بەدلا دەکات لەگەڵ ئێمە ستافەشکێتە جێگای ئێمە داوامەکە. لەبەر ئەوەی ئەم ویزگەیە لە ساڵی 1975ەوە دروست کراوە، شەریکەشی ڕووسی دروستی کردووە. ئەم ویزگەیە پێک هاتووە لە پێنج یەکەی بەرهەمەی کارەبا کە ئەم یەکانە بە کەهرۆئاوی ئیش دەکەن، واتە بە وزەی ئاو ئیش دەکەن کە دەگۆڕێت بۆ وزەی میکانیکی. وزە میکانیکیش تۆربین دەسوڕێنێتەوە، هەر یەکەیشیان 80 مێگاوات کارەبا دروست دەکا. بە کۆی گشتی کارەبای بەرەمهاتووی لەم ویزگەیە 400 مێگاوات کارەبایە ئەگەر ئاستی ئاو لە ئاستێکی پێویست زابێ. بەڵام لە ئێستادا کە ئێمە لە کوردستان کێشەی ئاومان هەیە کە ئاو شتێکی زەرورە بۆ وڵات، لە ئێستادا ئێمە دەتوانین وەحدەیەک یاخود دوو وەحدە ئیش پێ بکەین بە جۆرەی ویستی کارەبا و پێداویستی ئاو. ئێمە لەم بەشە وەکو بەشی کۆنتترۆل سەیتەرە دەکەین بەسەر ئیشپێکردن و کوژانەوەی یەکەکان، زائیدەن لەگەڵ دابەشکردنی کارەبا لێرەوە بۆ شارەکانی هەرێم لەسەر خواستی سەیتەرە مرکزی کاتێکی ئازمەندا تێکە ئەڵێ یەکەیەک ئیش پێ بکە. ئێمە یەکەکە ئیش پێ دەکەین، لێرەکانە پەڵسی ستار لە وەحدەکە دەین. دیارە ئەو کاتە بە شێوەیەکی ئۆتۆماتیکی وەحدەکە دەکەوێتە ئیش و کارەبا بەرهەم دێنێ، داخلی سیستەمی دەکەین کە سیستەمی کوردستان ئێستا سیستەمی کارەبای هەموو یەکە بەیەکەوە گرێ دراوە، واتە محەتە ئێمە و دەربەندی خان و محەتە غازیەکانی ئەحمەد ئیسماعیلی چەمچەماڵ و هەولێریش. کە دانیشتوون لە کاتی ئاساییدا تەنها ئیشمان متابعکردنی وەحدەکانە، بزانین خەرەرمان هەیە یانە یاخود متابعی سیستەمی فریکۆنسی دەکەین لە کوردستاندا کاتێککە فریکۆنسی بەرزوزیم کرد ئێمە بتوانین عاز بینی وەحدەکە بۆی کارەبایشی ئیستقرار بگاتە دەستی هاوڵاتیان.